لەماوەی 20 ڕۆژی مانگی رابردوو تەنیا لە سنووری داقوق. داعش 6 جار هێرشی کردوتە سەر هێزە عێراقیەکان. هێرشەکان لە ڕێگەی موشک و بۆمبی چێنراوە و چەکی قەناس و بیکەیسی و کڵانشکۆفۆ ئەنجامدراون. ئەنجامی هێرشەکان 7 پۆلیسی فیدرال کوژراون و سیانی دیکەش بریندار بوونە. دواترینیان هێرشەکەی شەوی ڕابردوو بوو کە کرایە سەر گوندی حەسەن شەلال و ڕوبەڕووبوونەوەی قورس ڕوویدا و دوو هاوڵاتیش بریندار بوون. ئامارەکە بەشی ڕاگەیاندنی ئاسایشی کەرکووک با کوردستان 24یان داوە. کاژمێر 11 بوو داعش هێرشی کردە سەر گوندەکەمان. ئێمە شڕوبەڕۆیان بووینەوە و شەڕ دروست بوو. ئەوان بە چەشی بیکەسی و چەشی سووک شەڕیان دەکرد. لە سنوورەکەمان بۆشایی ئەمنی هەیە. چەم و دۆڵەکان پڕیەتی لە داعش. هێزەمنەکانی سنووری داقوق هەوڵی زۆریان داوە بۆ سنووردارکردنی چالایشەکانی داعش. بۆ مەبەستەش بەردەوام گەڕان و پشکنین ئەنجام دەدەن. بەڵام هێرش و پەلامارەکان بەردەوامن. بەرپرسێکی داری قەزاکدان بە مەترسی دۆخی سنوورەکە دادەنێ و زانیاری نەوتراو ئاشکرا دەکات. لە باشوور و خۆرئاوای داقۆ قشانەکانی داعش چالاکن. ئەو هێزانەی لە سنوورەکەن بەشناکات و بۆشایی ئەمنی زۆر دروست بووە. بۆیە داعش دزە دەکات و هێرش دەکاتە سەر هێزەمنەکان و ئەو گوندانەی کە هێزی ئەمنیان لێ نییە. داعش ئێستا لە سنوورەکە بە زۆر پارە لە خەڵک وەردەگرن و داوای زەکاتیان لێدەکەن. فشار و مەترسیەکانی داعش لە سنوورەکە گوندنشینانی کورد بە تایبەت کاکەیەکانی ناچار بە کۆچ کردووە و بۆ هێشەوە تاکو ئێستا دە گوندی کاکەی چۆڵیان کردووە. بە دوای یەک من وەڵا کاگرێکەکە ئەمان نییە. نازان لە کوێ ئابوویەک دانێت. ئەوە تاگەینە ئەوە جێگی ئابووەکەی بینتە ئەوەتەوەتر پێشت لە سەرتایاتنی داعشەوە تا ئەمڕەکە دا ئاوایی کاکەی چۆڵیان کردووە. دوانیان کە پێشتر کەوتوبوونە دەستی داعش وەشتی دوای ئەوی کە هێزەکانی پێشمەرگە لەو سنوورە کشانەوە مەترسیە تەواوەتی بۆ داخوقیش. کەسێکە ئەگەر ئەوە نەکە نزیک بێتەوە ئەتوانێت دەست بۆ شێرێن لە ناوەندی قەزای داقوقیش. ئەمە بەڕاستی خەڵک نیگەرانەکەات نەک داقوق ناو شاری کەرکووکشی نیگەران کردووە. ئەو جم و جۆڵانە نیشانەی ئەوەیە کە داعش تا ئێستاکە بە ئاگایە و ئەتوانێت دەست بوەشێنێ. پێ 16 ئۆکتۆبەر سنووری داقوق ژیان تێیدا ئاسایی بوو. پێشمەرگا بە درێژایی سەدان کیلۆمەتر سەنگەریان لە بەرامبەر داعش لێدا بوو. بەڵام بە ڕۆیشتنی پێشمەرگا مەترسیەکان زیادیان کردوو. چەکدارانی داعش چالاکیەکانیان جارێکی دیکە لە دژی هاوڵاتیان و هێزامنەکان چڕکردەوە. هێمن دەلۆ کوردستان 24 قەزای داقوق.